بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعين به ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. وبعد، مختصر رياض الصالحين من كلام سيد المرسلين. لە پێشەکی و موقەدیمەی کتێبەکەین کە ئەم موقەدیمەیە ئیمامی نەوەوی ڕەحمەتی خوای گەورەی لێبێ نووسیوێتەوە، گەیشتمانە ئەوەی کە دەفەرمێ ئەمما بەعد. لە دوای ئەوەی کە مؤلف ڕەحمەتی خوای گەورەی لێبێ نەوەوی بسم اللە کرد و پاشان حەمد و سەنای خوای گەورە، پاشان سەڵاوەتدان لەسەر پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم و لەسەر یار و یاوەرانی، ئەوجا فەرمووی ئەمما بەعد. وشەی ئەمما بەعد زانایانە فەرموون الانتقال من المقدمة إلى المقصود بالكلام، الانتقال من المقدمة إلى المقصود بالكلام، واتە گواستنەوە لە مقدمەیەک، لە پێشەکیەک، ئەوجا بۆ ناوەڕۆکی بابەتەکە. یعنی چۆن کاتێک وتاربێژ لە ڕۆژی جومعەیە پێش ئەوەی بچێتە ناوەڕۆکی باسەکەی سەرەتا مقدمەیەکی هەیە، خطبة الحاجة، دەڵێ إن الحمد لله نحمده تا کۆتایەکەی ئەمما بعد، ئەوجا دەفەرمێ ئەمما بعد، واتە الانتقال من شيء یان من مقدمة إلى المقصود بالكلام، واتە لە ئوسلوبێک لێ بووە ئەوجا بۆ بابەتی و ناوەڕۆکی بابەتەکە. ووتراوە أول من تلفظ بكلمة أما بعد داود عليه السلام، ووتراوە یەکەم کەس ئەم وشەی ئەمما بەعدوی بەکارهێناوە پێغەمبەر داود عليه الصلاة والسلام، بەڵام ئەم قەولە ضعیفە، صحیح نییە، بەڵکو ئەوەی صحیح بێ موقوفە وەکو لە طبرانی هاتووە. دەفەرمێ أما بعد فقد قال الله تعالى وما خلقت الجن والإنس إلا ليعبدون. خوای پەروەردگار ئینسان و جنۆکەی دروست نەکردووە إلا ليعبدون، واتە بۆ عیبادەت و پەرستنی خوا. ما معنى العبادة؟ اسم جامع لكل ما يحبه الله ويرضاه. یان ئەگەر کورتتری کەینەوە پێناسەکردنی عیبادەت ئەوەیە هەر شتێک خوای گەورە پێی خۆش بێ و پێی ڕازی بێت ئەوە عیبادەتە. ئەوە بکەنە قاعیدە لای خۆتان. لەوەیە کەسێک پرسیارتان لێکا چۆن بزانم ئەمە عیبادەتە، دەڵێین هەر شتێک خوای گەورە پێی خۆش بوو و لەسەری ڕازی بوو ئەوە پێ وترێ عیبادەتە. بۆ نمونە نوێژ، خوای گەورە پێی خۆشە نوێژکەین، بەڵێ. ڕازیە لەسەرەوەی کە ئێمە کوڕنۆشی بۆ بەرین و عیبادەتی بۆ بکەین، بەڵێ، کەواتە ئەوە عیبادەتە، کەواتە ئەوە عیبادەتە. عیبادەتش ئەرکانی هەیە، ئەرکانی هەیە، پایە هەیە. عیبادەت ئەرکانی هەیە، دەبێ بزانین ئەگەر بێت و ئەم دوو ڕوکنەی تیانە بێ عیبادەتمان قبوڵ نییە. یەکەم کەمال الحب، کەمال الحب. دووەم کەمال الذل والخضوع. کەمال الحب وکەمال الذل والخضوع، واتە ئەو پەڕی خۆشویستن بۆ خوای پەروەردگار. کاتێ عیبادەتی ئەنجام ئەدەی، نوێژەکەی بە ڕۆژوو ئەبی، حەجی ماڵی خوا ئەکەی، سەدەقە دەکەی، زەکاتەکەت دەرەکەی، ئەمانە دەبێ خۆشویستنی خوای لەگەڵا بێ. هەر عیبادەتێک خاڵی بێ لە خۆشویستنی ڕەب العالەمین ئەوە پێی ناوترێ عیبادەت. کە خۆشویستنی خوای لەگەڵا نەبێت ئەوە پێی ناوترێ عیبادەت، قبوڵ نییە، بەڵکو تۆ بێباوەڕی. دەبێت کەمالی حوبی لەگەڵا بێ. ئەوجا هەر حوبەکە نا، ئەوجا دەبێ خضوعی لەگەڵا بێ. ذل و خضوع. یەعنی ژێربالی و گەردنکەچی لەگەڵا بێت، ملکەچی و گەردنکەچی، ئەوە عیبادەتە کە تۆ متەکەبر نەبیت، متواضع بی لە ئاست خوای پەروەردگار. کەواتە خەڵکانێک کە ئەمڕۆ نوێژ ناکەن، خواپەرستی ناکەن، چونکە تەکەبوریان هەیە، خضوعیان نییە بۆ خوا، ملیان شۆڕ ناکەنەوە، ناچەمێنەوە بۆ خوای گەورە، بۆ کەمالی افتقاریان نییە بۆ خوای گەورە، الذل والخضوع. ئەگەر ئەم دوو ڕوکنەی تیا بۆ پێ وترێ چی؟ ئەوە عیبادەتە، ئەو پێ وترێ عیبادەت. کەواتە وما خلقت الجن والإنس إلا ليعبدون یان ليعبدون. ليعبدون أي ليعبدون يعني چی؟ ها؟ کەواتە خوای تەعالا ئینسان و جنۆکەی بۆ دروست نەکردو ئێمە بیان پەرستین. لیعبدون نە لیعبدون، ئێمە بۆ خوای گەورە دروستمانی نەکردووە بڕۆین شخصێ بپەرستین یاخود قەبرێ بپەرستین یاخود بتێک یاخود پەڕۆیەک. نا، ئێمە بۆ ئەو دروستکراوین کە خوای گەورە بپەرستین. هەموومان مەخلوقات، هەموو مەخلوقاتی خوای گەورە دەبێ عەبد بێ بۆ خوا، دەبێ عەبد بێ بۆ خوا. یقال الطريق معبد، لە زمانی عەرەبی کە ڕێیەک زۆر هامشۆی بەسەرا کرابێت، تەخت بووبێ، پانەوە بووبێت، ئەوە پێ ئەوترێ چی؟ یا تا تەپی بێت. ئەها جار وایە ڕێگایەک ئەوەنە سیارە بەسەرێ ڕۆشتە و هاتووە، چی لێ هاتووە؟ تەپیوە. ئەوە پێ ئەوترێ معبد. یعنی چی؟ یعنی مذلل، زەلیل بووە، خاضع بووە. کەواتە خضوع و ذەلیل لە کوێ هاتە؟ معبد، لە طریق معبد. عەبدش ئەبێ بۆ خوای گەورە ئاوا زەلیل و خاضع بێت. تەواوی بەندایەتی بۆ خوا دەبێ وا بێت، دەبێ ئێمە خاضع بین بۆ ئەوامری خوای گەورە. چونکە ئەوەی لە دنیاە، ئەوەی لەسەر زەویە، ئەوەی لە نێوانیدایە، هەمووی خاضعن بۆ خوای پەروەردگار، زەلیلن، پێویستیان، محتاجن بە خوای گەورە. کەواتە وما خلقت الجن والإنس إلا ليعبدون ما أريد منهم من رزق وما أريد أن يطعمون. زۆر ناچینە سەر ئەو ئایەتە، ئەو لە بابەتی عەقیدەیە زیاتر تەفسیلی پێدرێ. دەفەرمێ فحق عليهم الاعتناء بما خلقوا. کەواتە کەوابوو ئێمە بۆ عیبادەت و پەرستنی خوا ئێمە دروست کراوین، ئەو کات حەقە لەسەر هەموو تاکێکی موسڵمان کە بایەخ بەچی بدا؟ الاعتناء واتە بایەخدان بما خلقوا له، واتە دەبێت بایەخ بەوە بدەین کە ئێمە لە پێناو چیا دروست کراوین. ئایا لە پێناو عیبادەتی خوا دروست کراوین یاخود لە پێناوی حظوظی دنیا دروست کراوین؟ نەخێر، دنیا فەرمووی والإعراض عن حظوظ الدنيا بالزهادة، بەڵکو دەبێت پشت لە دنیا بکەی. وبالإعراض عن الدنيا بەچی؟ بالزهادة. زهادە یعنی چی؟ یعنی دنیا نەویستی، یعنی دنیا نەویستی. کەواتە تۆ دنیات بوێت وریابە ئەبیتە عەبدی چی؟ عەبدی دنیا. هەندێک هەیە عەبدی خوا نییە بەڵام بۆتە عەبدی دینار و عەبدی چی؟ عەبدی درهەم و عەبدی دنیا. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمێ تعیس عەبد الدینار و تعیس عەبد الدرهم. ئەو کەسەی کەوا بەندایەتی بۆ دینار و دۆلار و درهەمەکە تعیس یعنی چی؟ یعنی هەلک، لەناوچوو، خەسارەتمەندە، سەرشۆڕە لە دنیا و لە قیامەت. بۆچی؟ چونکە بووە کۆیلە و عەبدی دنیا. لە پێناو ماڵی دنیا مستعدە تەنازول کە لە هەموو مەبادئ و بیر و باوەڕ و عەقیدەکەی. خەڵکی وا هەیە لەگەڵ موچەیەکی دەستکەوتە ڕاتبێکی هەیە پێیان وتووە نابێ نوێژکەی، نابێ سیمای دیندارێتی پێوە دیار بێ، وتێتی هادەوە نوێژی چی، بەس ڕاتبێکم دەنێ. ئەو بوو بە عەبدی چی؟ ئەو بوو بە عەبدی دینار، بوو بە عەبدی پارە. خوا پەنامان بدا. بۆ بوو بە عەبد؟ پێغەمبەری خوا صلی فەرمووی عەبد الدیناری والدرهم. دەی باشە با بین شیکەینەوە، ئایا ئەرکانەکانی عیبادەت لە عەبدایەتی بۆ دینار و درهەمی تایە بزانم؟ کەمال الحب و کەمال چی؟ الخضوع والذل. بەڵێ لەبەرەوەی پارەی خۆشویست بوو بە عەبدی. باشە خۆشویستنی پارە حرامە؟ ئەگەر بەس خۆشت بوێ کێشە نییە، چونکە تەبیعەتی ئینسان وایە، هەر خوای گەورە ئینسانی وا دروست کردووە ماڵ و پارە و دنیای خۆشەوێت، بەڵام گرینگ ئەوەیە نەبیتە عەبد بۆی، نەبیتە کۆیلە بۆی. ها خوای تەعالا فەرمێ لە سوڕەتی عادیات دەفەرمێ چی لە ئاەتەکە؟ والعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا فأثرن به نقعا فوسطن به جمعا. دەفەرمێ إن الإنسان لربه لكنود وإنه على ذلك لشهيد وإنه لحب الخير لشديد. وإنه لحب الخير أي لحب المال لحب الدنيا لشديد. ئینسان خوای گەورە ئەوەی لە دڵە لە قەرارەت و نەفس و دڵی ئینسان وای دروست کردووە کە دنیای خۆش بێت، ماڵی دنیای خۆشەوێ. ها خوای تعالی نافەرمێ زين للناس حب الشهوات من النساء والبنين والقناطير المقنطرة من الذهب والفضة. دائما ئینسان حەزەکە زێڕی هەبێ، زیوی هەبێ، ماڵی دنیای هەبێ، پارەی هەبێ، حەزی لە دەوڵەمەندیە، مشکلە نییە تا ئەم ڕادەیە. خۆشت بوێ بەڵام زەلیل مەبە بۆ پارە، زەلیل نەبی. کە زەلیل بی بۆ پارە ئەوە بیتە چی؟ ئەبیتە عەبدی پارە، ئەبیتە عەبدی پارە. ئێستا هەمومان دایکمان خۆشەوێ، برامان خۆشەوێ، خێزانمان خۆشەوێ، خزم و کەس و کارمان خۆشەوێ. ئایا ئەم خۆشەویستیە دروستە؟ بەڵێ دروستە، بەڵام کە زەلیل بووی بۆی هەرچی ئەمرێکی پێت کرد پێچەوانی شەریعەتش بوو تۆ تەطبیقی بکەی، ئەو کاتە بیتە عەبدی چی؟ عەبدی ئەو شەخسە. بۆیە خەتەرێکە لێرەیە. کەواتە والإعراض عن حظوظ الدنيا، ئەوانەی کەوا حظوظی دنیان، ئەو شتە زیادانی دنیا ئینسان کەمی کاتەوە. حظوظ الدنيا بالزهادة، بە دنیا نەویستی. ئینسان دەبێ دنیا نەویست بێ. ئێمە ناڵێین دەستبەرداری دنیا بە، نە، خوای تەعالا فەرمێ ولا تنس نصیبک من الدنیا، بەشی خۆت لە دنیا لەبیر مەکە. بەشی خۆ هەندێک لە مفەسرینە فەرموون واتە کفنەکەت لە دنیا لەبیری مەکە، یعنی ئەوەنە پارە بەجێ بێڵە بۆ ئەوەی کفنێکت بۆ بکڕن، چونکە دەبێ ئینسان لە پارە و ماڵی خۆی کفنی بۆ بکڕێت نەک یەکێتر بۆی بکڕێت. کەواتە قال الله تعالى، ئەو جا خوای تعالی نمونەی دنیامان بۆ باسەکات. طبعا سەیکەن ئەم مقدمەیە فەوائیدی گەلێ زۆرە، بۆیە هەموو کتێبێک پێشەوە بچنە ناوەڕۆکی بابەتەکە مقدمەکەی بخوێنەوە. سەیکەن زانم ئیمامی نەوەی چیمان بۆ باسەکات. ئەو جا نمونەی دنیامان بۆ باسەکات. نمونە لە قورئان الامثال في القرآن بە زۆری هاتووە. ابن القیم کتابێکی تەلیف کردووە ناوی ناوە الامثال في القرآن. الامثال في القرآن یەکێک لەو نمونانە ئەمەیە: إنما مثل الحياة الدنيا كماء أنزلناه من السماء. نمونەی خۆشیەکانی دنیا و ژیانی دنیا وەکو بارانێک وایە، ئاوێک وایە لە ئاسمان دامانگردووە. فاختلط به نبات الأرض مما يأكل الناس والأنعام. ئەو بارانە ڕەحمەتە دابەزێتە سەر ئەو زەویە ڕەقە. فاختلط تێکەڵی چی بوو؟ ئەو گڵ و خۆڵ و ئەو زەویە بوو. دوای چی لێ دەرەچێت؟ نەبات الأرض، ئەبێتە ڕۆک، ئەبێتە گەنم و دانەوێڵە، دەبێتە میوە، جۆرەها گژ و گیا دەرەچێت. بۆ کێ؟ مما يأكل الناس والأنعام متاعا لكم ولأنعامكم، بۆ خۆتان و بۆ ئاژەڵەکانیشتان. باشە. حتى إذا أخذت الأرض زخرفها، هەتاکو زەوی خۆی ڕازاندەوە بەچی؟ بە گوڵی جوان، بە گژ و گیای جوان. ها جاری وایە بەهار دێ سەر زەوی چی لێ دێت؟ سەوز هەڵە، هەمووی ئەبینی سەوزە، ماشەڵا جوانە. حتى إذا أخذت الأرض زخرفها وزينت، خۆی ڕازاندەوە. ئێ فەرمووی وظن أهلها أنهم قادرون عليها. کاتێک بەروبووم بەرهەمی هەبوو، خەڵک چی لێکات کە بەرهەم هەبێت؟ دەیەوێت بەرهەمەکەی بکاتەوە، بیڕنێت. ظن أهلها أنهم قادرون عليها أتاها أمرنا ليلا أمرنا ليلا أو نهارا فجعلناها حصيدا كأن لم تغن بالأمس. لەوەدایە بەرهەمەکەی بدورنەوە بیخۆن و ئیستیفادەی لێ بکەن، خوای تەعالا فەرمێ ناکامێکە بەڵایەکمان نارد بەسەر باخەکەیان، بەسەر گەنمەکەیان، بەسەر جۆیەکەیان، بەسەر گژوگیاکەیان، کەئەن لەم تەغنە بالئەمس، وەکو ئەوەی سبەینێ ئەمە هەر نەبووە، هەمووی تەخت کرد، هەموو بووە چکڵ، هەمووی بووە پوش، هەمووی بووە پوش و پەڵاش. کەئەن لەم تەغنە بالئەمس كذلك نفصل الآيات لقوم يتفكرون. دەفەرمێ نمونەی ژیانی دنیا وایە، بەهار هەچەنێ خۆش بێ چەند مانگە؟ سێ مانگە. دوای چی لێ دێ و سەوزە جوانیە چی لێ دێت؟ زەر دەبێتەوە، سیسە بێتەوە. ثم يكون حطاما، ئەو جابێتە تەختەدارێک کۆتایی پێ دێت. کەواتە دنیا هەرچەنە دڵت پێی خۆش بێ چییە؟ متاع قلیل، واتە دنیا هیچ نییە، ڕابواردنێکی کەمە، وریا بە دنیا هەڵت نەخەڵتێنێ. خوای تەعالا فەرمێ ظاهری بینی جوانە، پێغەمبەری خوا صلی الله علیه و فەرمێ الدنیا حلوة خضرة، دنیا خۆشە، سەوزە، شرینە، بەڵام وریابن ئەو شرینیە هەڵتان نەخەڵەتێنێ، ئەو سەوزیە هەڵتان نەخەڵەتێنێ، چونکە خوای تەعالا ئێوەی نیشتەجێ کردووە لەسەر زەوی، وینظر کیف تعملون، بزانم چۆن ئیشەکەن، چۆن کارەکەن، کردار و عەمەلتان چۆنە. والآيات في هذا المعنى كثيرة. فإذا كان حالها ما وصفته، دەفەرمێ کە بۆتم باس کرد ئەوە وەصفی چییە؟ دنیایە، کە دنیا هیچ نییە ئینسان پێ هەڵخەڵەتێت. وحالنا وما خلقنا له ما قدمته، وحاڵی ئێمەی ئینسان و مرۆڤ و خوای پەروەردگار لە پێناو چیدا مرۆڤایەتی دروست کرد کە باسمان کرد؟ لە پێناو چییە؟ وما خلقت الجن والإنس إلا ليعبدون. دەی فحق على المكلف أن يذهب بنفسه مذهب الأخيار، کەوابوو حەقە لەسەر هەموو تاکێکی موسڵمانی موکەلەف. با بزانین موکەلەف کێیە؟ زانایانە فەرموون المكلف هو العاقل البالغ. بە کەسێکە وترێ مکەلەف و تەکلیفی لەسەرە. ئەها ئەڵێن فڵانە کەس بۆ نوێژ ناکە، ئەڵێن جارێ مکەلەف نییە، تەکلیفی لەسەر نییە. با بزانین پێناسەکردنی کێ مکەلەفە و کێ مکەلەف نییە. هەر کەسێ باڵغ بوو، عاقڵ بوو. دوایی فەرمووی الذي بلغته دعوة الإسلام، ئەوەی کە ئیسلامی پێگەشتووە، وأقيمت عليه الحجة، ئەمە پێوترێ چی؟ مكلف. کەواتە سە چەند قەیدی تیا بوو؟ چوار قەید. البالغ واتە گەشت بێتە سنی بلوغ، مناڵ نەبێت. دووەم عاقڵ بێت، کە کەسێک مەجنون و شێت بوو ئەو پێی ناوترێ مکەلەف. ئەڵێ فڵانە کەس قەڵەمی لەسەڵە گیراوە، بۆ؟ چونکە تەکلیفی لەسەر نییە، عەقڵی لەدەست داوە. مناڵ مکەلەف نییە، تەکلیفی لەسەر نییە. بەڵام ئینسان گەشتە سنی بلوغ، بالغ بوو، عەقڵی لەلای خۆی بوو، عەقڵێکی سەلیم. دوایی بەلەغەته حجة الإسلام یاخود شەریعەت الإسلام، شەریعەتی ئیسلامی پێگەشت. چوارەمیان چی بوو؟ وأقيمت عليه الحجة. و ئەو ئاەت و فەرمودان و فەرمایشتەکانی خوا قورئان بوو بە حجە بەسەری، ئەو پێوترێ مکەلەف. کەواتە حەقە لەسەر هەموو مکەلەفێک کەوا تەکلیفی ئەوامری شەرعی پێ ڕاستپرێردراوە، أن يذهب بنفسه مذهب الأخيار، واتە ڕێگای ئەخیار بگرێتە بەر، ڕێگای پیاوچاکان بۆ خوا سوڵحاوەکان ئەوانە بگرێتە بەر. ويسلك مسلك أولي النهى والأبصار، ولەسەر ڕێڕەوی کێ بڕوا؟ أولي النهى والأبصار، عاقڵ و ژیرەکان و کێ؟ وأولي الأبصار، واتە ئەوانەی کەوا لەسەر بەسیڕەتن، زاهیدەکان، ئەوانەی کەوا دنیا نەویستن. کەواتە ئەی مسلمان ڕێڕە و ڕێگای کێ بگرە؟ الأخیار، ڕێگای پیاوچاکان، ڕێگای بەرەو خوا سوڵحان، و ئەو کەسانی کەوا ڕێگای ژیر و عاقڵان، ئەوانەی کەوا لەسەر صراط المستقیمن، ئەوانەی کەوا زاهدن، دنیا نەویستن، ڕێگای ئەوانە بگرن. ويتأهب لما أشرت إليه ويهتم لما نبهت عليه. خۆی ئامادە بکا، التأهب واتە خۆ ئامادەکردن بۆ ئەو شتەی کەوا باسم کرد کە چییە؟ عیبادەتی خوای پەروەردگارە، ويهتم لما نبهت عليه و گرنگی پێ بدات کە ئەوش عیبادەتی اللە عز وجل و دوورکەوتنەوە لە چی؟ لە حظوظی دنیا و دنیا ویستی. وأصوب طريق له في ذلك و ڕاستترین ڕێگا، پەسەندترین ڕێگا چیە ئەوە بگرێتە بەر. وأرشد ما يسلكه من المسالك التأدب بما صح عن نبينا سيد الأولين والآخرين. و سەرڕاستترین ڕێگا بۆ ئەوەی عەبد بیگرێتە بەر بیگەیەنێتە ڕەزامەندی خوای پەروەردگار چی ڕێگایەکە؟ التأدب بما صح عن نبينا محمد صلى الله عليه وسلم. ئەو کۆمەڵە ئادابانەی کەوا لە پێغەمبەری خواوە صلی الله عليه وسلم بۆمان نەقڵ کراوە، ڕیوایەت کراوە، ئێمەش ئەو ئادابانە جێبەجێ بکەین. پێغەمبەری خوا صلی الله علیه و سلم کۆمەڵێ ئاداب و ئەحکام هەیە سەبارەت بە دینەکەمان، پێغەمبەری خوا صلی الله علیه و سلم بۆمانی ڕوون کردۆتەوە. وأکرم السابقین واللاحقین صلوات الله وسلامه علیه وعلی سائر النبیین وقد قال الله تعالی وتعاونوا علی البر والتقوی. پەروەردگار ئەفەرمێ یارمەتی یەکتری بدەن، تعاونوا واتا یارمەتی یەکتر بدەن لەسەر چی؟ بر و تەقوا. ابن تەیمیە ڕەحمەتی خوای گەورەی لێ بێ دەفەرمێ هەر کاتێ بینیتان بر و تەقوا بەیەکەوە هات، بر بۆ چییە؟ بۆ ئەوامرە و تەقواش بۆ نەواهیە. کەواتە قاعیدەیەکمان هەیە اذا اجتمع تفرقا واذا تفرقا اجتمعا. ها چۆن ئەگەر لە ئاەتێکە باسی فەقیر و مسکین کرا، فەقیر معنایەکە بەخشێت، مسکینیش معنایەکە بەخشێت، بەڵام لە یەک ئاەتە بەس باسی فەقیر کرا، مسکینیش دێتە ژێری. ئەگەر لە حەدیسێکا بینیتان بەس باسی مسکین کرا، ئەوە فەقیریش ئەگرێتەوە. ئەها خوای تەعالا فەرمێ ئینەمە الصدقات للفقراء والمساکین. فەقیر کێیە ئێستا؟ ئەو کەسەیە کە هیچی نییە. ئەی مسکین کێیە؟ ئەوەی کەوا هەیەتی و بەشی ناکات. خوای تەعالا فەرمێ ئەو مسکینەن ذا مەترەبە. لەم ئایەتە باسی فەقیری کرد؟ نا. کەواتە لەم ئایەتە مسکین کێش ئەگرێتەوە؟ فەقیرش ئەگرێتەوە. للفقراء الذين أحصروا للفقراء المهاجرين الذين أحصروا. فەرمووی للفقراء کێش ئەگرێتەوە؟ مسکینەکان شەگرێتەوە. لێرش کە کاتێ باسی بڕ کرا چیش دێتە ژێری؟ تەقوا. ليس البر أن تولوا وجوهكم قبل المشرق والمغرب. کۆتا ئاەتەکە فەرمێ چی؟ أولئك هم المتقون. کەواتە کە بڕ بە تەنیا هات تەقواش شوملەکە، تەقوا بە تەنها هات شوملی بڕشەکە، چونکە بڕ یعنی چی؟ خصال الخير واتە چاکەکاری. ئەی تەقوا یعنی چی؟ فعل الأوامر وترك النواهي بە تەنها. ئەی هەردووکیان بە یەکەوە هات بڕ و تەقوا، ئەڵێن بڕ بۆ چییە؟ بۆ ئەوامرە، و تەقواش بۆ چییە؟ بۆ خۆپارێزی و نەواهیە. ئەوەی فەرمانە لە خواوە هاتە لە پێغەمبەری خواتەوە پێ وترێ بڕ، ئەوەشی کەوا نەهی و حەرام و قەدەغە کراوە ئەوانە هەمووی چییە؟ دەبێ خۆتی لێ پارێزی. خۆپارازی، خۆپارێزی لە چی؟ لەو حەرام و قەدەغە کراوە، ئەو پێ وترێ تەقوا. ئەو پێ وترێ تەقوا. کەواتە وتعاونوا على البر والتقوى ولا تعاونوا على الإثم والعدوان. ئێستا ڕەنگە کەسانێک پرسیار کەن، تەڵەبەکان، بڵێ باشە ئەم ئایەتە بۆچی هاوردەوە؟ ئێستا بۆمان دەرەکەوێ بۆم ئایەتی هاوردەوە. فەرمووی وتعاونوا على البر والتقوى. وصح عن رسول الله صلى الله عليه وسلم أنه قال والله في عون العبد ما كان العبد في عون أخيه. وخوای گەورە یارمەتیدەری ئەو عەبدە دات. یارمەتی ئەو عەبدە ئەدات کەوا یارمەتی خەڵکی ئەدات، یارمەتی براکەی ئەدات. زۆر گەورەیە براکانم، هاوسێتە، هاوڕێتە، براتە، خۆشەویستە. مادام ئەتوانی یارمەتی بدەی، ئیتر مادی بێ مەعنەوی بێت، یارمەتی بدە. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمێ هەر کەسێک توانی ئەن ينفع أخاه بشيء فلينفعه. مادام ئەتوانی سوود بە براکەت بگەێنی سوودی پێ بگەێنە، ئەگەر دینارێکش بێت، ڕەنگە برایەکت بێ، دۆستێکت بێ، خۆشەویستێکت بێ، نەبوون بێت، ئەدا لە دەرگاکەت تەلەفونێکت بۆکە وەڵی پێویستم بە 500 هەزارە، تۆ ئەمینی لێ کە ئەم نایخوات، قەچێکە قەرزی بەرێ. ئەزانن قەرز یەک بە چەنە؟ یەک بە هەژدەیە. حەسەنە یەک بە دەیە، بەڵام قەرز یەک بە هەژدەیە. یعنی دینارێکی بدەیتێ وەکەنەمە 18 دینار کرێتە خێر. والله في عون العبد ما دام العبد في عون أخيه. مادام تۆ، مادام بۆ چییە؟ بۆ استمراریەت و بەردەوامیە. مادام تۆ بە بەردەوام یارمەتی براکەتە دەی، بەردەوام خوای گەورە یارمەتی تۆشەدات، دەستبەردارت نابێت. دوایی فەرمووی وقال من دل على خير فله مثل أجر فاعله. و هەر کەسێک ڕێنیشاندەری خێرێک بێت، هەر خێرێک بێت، فله أجر فاعله، ئەوە ئەجر و پاداشتی ئەو کەسەی بۆ هەیە کەوا ئەنجام بێدات. بۆ نمونە تۆ کەسێک فێرەکەی بەسیترین شت لە ماڵەکەی خۆت، خێزانت دانی، مناڵەکەت دانی، بڵێ وەرن دانیشن، ئەزانن سبحان الله وبحمده تملأ الميزان تملأ ما بين السماء والأرض. زۆر گەورەیە لای خوای گەورە، زۆر بڵێن سبحان الله وبحمده. ئەم مناڵت فێر کرد، خێزانت فێر کرد، باوکت فێر کرد، دایکت فێر کرد. ئەمە هودایە یان نا؟ من دل على هدى یان من دل على خير، کەواتە ئەرشدت أحدهم على الخير، ڕێکی خێرت نیشاندا. فله أجره یان فله أجر فاعله، کە ئەو بیکە ئەو ژووتی سبحان الله ئەجر و پاداشتی ئەوش بۆ تو دێت، بەبێ ئەوەی لە ئەجر و پاداشتی ئەو کەم کرێتەوە. کەواتە ئەم حەدیث و فەرموودانەوە مان لێکات کەەوە ئێمە سارد نەبینەوە لە داواکردن بۆ لای خوا، خەڵکی بانکەین بۆ ناو ئیسلام، فێری ئیسلامیان کەین، فێری ئاداب و ڕەوشتە جوانەکانی ئیسلامیان کەین. چونکە لە حەدیثەکەی ترە فەرمێ من دعا إلى الهدى كان له من الأجر مثل أجور من تبعه لا ينقص ذلك من أجورهم شيئا. هەر کەسێک بانکا بۆ لای هودا، واتە بۆ لای خێرێک، بۆ لای چاکەیەک، بۆ لای علمێک، چی بۆ هەیە؟ كان له من الأجر، ئەجر و پاداشتی هەیە، مثل أجور من تبعه، بە ئەندازەی ئەوەی کە شوێن یەکەوێت، لا ينقص ذلك من أجورهم شيئا، بەبێ ئەوەی لە ئەجری ئەو کەسە کەم کرێتەوە کەوا لەسەر دەستی تۆ هیدایەت دراوە. زۆر گەورە و عەظیمە بەڕاستی. وأنه قال لعلي، پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە فەتحی خەیبەر بە عەلی فەرموو فوالله لأن يهدي الله بك رجلا واحدا خير لك من حمر النعم، من حمر النعم نق نعم بالتشديد النون وفتح النون، من حمر النعم. فرموي أي علي ئەگەر یەک کەسێ لەسەر دەستی تۆ هیدایەت بدرێ زۆر خێرتر و باشترە بۆ تۆ لە چی؟ لە وشتری سوور، کە باشترین ماڵی عەرەب لەو سەردەمە چی بووە؟ وشتری سوور بووە. یعنی ئەمڕۆ باشترین ماڵی ئێمەی کورد چییە؟ ها؟ سەیار. ئەخە چی سەیارێک؟ وەنەوشە. ها؟ جگلاس باز مەکە، وین کچە مۆدێلەکانە. کەواتە حمر النعم، حمر النعم چی ماڵێک خۆشەویستە لای ئێمە؟ چی لێکە دێت تۆ لێکی دەرەوە؟ ئەوەیان خێترە بۆ تۆ کەسێک لەسەر دەستی تۆ هیدایەت بدرێ. یعنی تەسەور کە گرانترین سەیارە بێنە، لەو لاشەوە کەسێک لەسەر دەستی دۆ هیدایەت بدرێت. ئەوانەی کە ئەهلی دنیان کامی هەڵەبژێرن؟ سەیارەکە هەڵەبژێرن. پێغەمبەری خوا صلی الله علیه و سلم فەرمووی ئەی عەلی، ئەو کەسەی لەسەر دەستی تۆ هیدایەت ئەدرێ وەڵڵاهی لەو ماڵەی دنیای کە لای عەرەب چەنێ خۆشەویستە حوشتری سوور، وەڵڵاهی ئەوە خێرترە بۆت، ئەوە خێرترە بۆت. ئەم حەدیسانی بۆچی هاوردەوە؟ ئەم ئاەتی بۆچی هاوردەوە؟ بۆ پشتبەستن بەم دەقانە بۆچییە؟ بۆچی لەم کتێبە نووسێتەوە؟ یعنی بۆیە ئەم کتێبەم نووسیەتەوە بۆ ئەوەی بەر ئەو فەزڵانە بکەوم. ئیمامی نەوەوی ڕەحمەتی خوای گەورەی لێ بێت ها سەی نیەتەکەی کە ئایەت لەسەر ئایەت دێنێتەوە، فەرمایشت فەرموودە لەسەر فەرموودە دێنێتەوە بۆ ئەوەی بەر ئەو فەضیلەتانە بکەوێ. یعنی من لە پێناو ئەوەی کە ئەم ئادابانەم نووسێتەوە لەم کتێبە ڕیاض الصالحین، دەمەوێت خەڵکانێک لەسەر دەستی من هیدایەت وەربگرن. خوای گەورەش بەرەکەتی کرە ناو کتێبە. لە کوردستانە بگرە لە هەموو عالەمە، عالەمی ئیسلامی، کتێب نییە، ماڵ نییە ئەم کتێبەی تیا نەبێت. هەر کەسێک ئەم کتێبە لە ماڵی نەبێت، ڕیاض و صالحین، ئەو خێری زۆری لەدەست چووە. بەڕاستی ئەو خێری زۆری لەدەست چووە. بۆیە ئەم کتێبە زۆر گرنگە. ئینسان هەر کەسێک تطبیقی بکە ڕۆژانی ژیان، نەکەر خوێندنەوە، تطبیق عمل. ڕۆژێ بە شێخ ئەلبانیان فەرموو ڕەحمەتی خوای گەورە لێ بێ، وتیان یا شێخ فڵانە کەس یەکێک بوو لە سەرانی ئەهلی بیدع، حافظ قورئانە، بوخاری لەبەرە، موسلمی لەبەرە، وا فەرمووی زادەنا نوسخە. وتی کە ئیشی پێ نەکا و نوسخەیەک زیادی کرد. سەلام مزگەوتە ڕەنگە بڵێن 1000 مصحفە بێت، وانە کەسێکم بۆ بێنە حافظ قورئان بێت، ئەو بوو بە چەند؟ 1001. کە ئیشت پێی کرد ئەوە گرنگە. عمل عمل هەر لەبەرکردن نا. ئێمە ئەی خوێنینەوەم ئاەت و حەدیسانە هەر بۆ نەبێ بیدێنە گوێی خۆمان بڵێن وەڵی حەدیسەکان خۆشە. ئەخر ئێمە زۆر جەوامان لاتە بەڕاستی. خەڵکێکەیە دێت وەڵا بۆ من ئەم مزگەوتە دەنگ مامۆساکەی دەنگی ناخۆشە، ناچم بۆ مزگەوتە. نوێژکە کاکە، حەقت چییە لە دەنگ خۆش و ناخۆش؟ نوێژ خۆت بکە. یعنی وای لێ هاتووە چێژ بەس لە چی وەرەگرێت؟ بەس لە دەنگەکە. کە هەجری چی کردووە؟ هەجری تەفسیر و بیرکردنەوەکەی، بیری لای ئاەتەکان نییە، بیری لای ئاەتەکان بێت. بەڵێ دەنگ دەورە بینێت، ئەتباتە ناوەڕۆکی بابەتەکە، بەڵام گرنگە ئینسان ئەو ئاەتانە تەطبیقە. ئێمە بۆچی مەغریب و عیشان و بەیانیان نوێژەکانمان جەهریە؟ بۆچیە؟ یعنی ئەوانەی کە دەست لە ئیش بەرەدەن دەمە و مەغریب ئەو ئاەتانە دەین بە گوێتایە، دەیوەرە تەطبیقی کە. مامۆستا لەسەر مینبەر ڕۆژانەی جومعە چەندین ئاەت و حەدیث هەڵێ، لە سەتا چەندی تەطبیق ئەکرێت؟ ئەوانەی کە دێن بۆ نوێژ چەنێ ئافرەتەکانیان پانتۆڵەکەن؟ زۆر. چەنێ حیجابەکانیان شەرعیە خوشکان؟ کەم. بۆ تطبیق نییە. ئێمە کێشەمان لە تطبیقە. هاڵێ فڵانەکەس وەڵا بەقەدەر مەلایەکە زانێ بەڵام فعلی نییە. ئەخرۆ کێشەکە لەوەی فعل نییە، تطبیق نییە. بۆیە هەموو بابەتەکان هەر خوێندنەوە نەبێت، بەڵکو عملکردن بە دقەکان. فەرمووی فرأيت أن أجمع مختصرا من الأحاديث الصحيحة. هەر لەو پێناوەدا پێم باش بوو پوختەیەک کورتەیەک لە چی کۆکەمەوە؟ لە حەدیثە صحیحەکانی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم، مشتملا على ما يكون طريقا لصاحبه إلى الآخرة. بۆ ئەوەی بتگەێنێ بە چی؟ بتگەێنێ بە ڕێگای بەرەو خوا سوڵحان و بەرەو خواچوون، بەرەو ئاخرەت، بەرەو بەهەشتەکەی خوای تەعالا. ومحصلا لآدابه الباطنة والظاهرة. بۆ ئەوەی ئاداب و ئاکار و ڕەوشتە جوانەکانی ناوەوە جوانکەمەوە و دەرەشەوەت. ئێمە دوو جۆر جوانیمان هەیە، جەمالی باطن و جەمالی چیش؟ ظاهر. پێغەمبەری خوا صلی الله علیه و سلم فەرمی چی؟ إن الله جمیل يحب الجمال. خوای گەورە حەزەکە عەبدەکانی جوان بن. ئایا هەر جەمالی ڕووکەش؟ نا. عومەر ڕەزای خوای گەورەی لێ بێت دای بە تەک کەنیسەیەکە، پیاوێکی بینی لە پەنجەرەی کەنیسەکە دەموچاوی دەکرد ئاها. پیاوێکی گەلێ جوان بوو، بەڵام کابرا چی بوو؟ نەسرانی و قەشە بوو. دەستی کرد بە گریان، فەرمووی عاملة ناصبة تصلى نارا حامية. ئەم پیاوەتان بینیە عاملە عابدە، لە کەنیسە ئەمێنێتەوە، ظاهری خواپەرستی شەکات، بەڵام تەسڵا نارن حامیە. بۆ ناو ئاگری دۆزەخەڕە. بۆ؟ چونکە ئیمانی بە پێغەمبەری خوا نییە صلی الله علیه وسلم. کەواتە ئێمە هەر احتیمام نەدەین بەس بە ڕووکەش و دەرەوە، دەرەوەمان جوانە بەڵام ناوەوەمان تێک چووە ناشرینە، نە، بەڵکو احتیمامدان گرنگیدان بەچی؟ ئەعمالی قلوب، گرنگیدان بەچی؟ جوانی ناوەوە، دڵەکانمان جوانکەینەوە، ئەوەی کەوا پیسیە جارێ لێی دەربێنین، دڕکەکانی لێ دەربێنین، حقد، حەسەد، کیبڕ، هەموو ئەمانە دەرکەین، چەقیوە لە ناو دڵمانە، گشتی فڕێدا، ئەو جاوەرە جوانی کەوە بەچی؟ خەوف، ڕەجا، تەوەکول، خەشیە، ئینابە، وەرە بەمانە. خوارج بۆ گومڕا بوون؟ پێغەمبەری خوا صلی الله فەرمووی یقرؤون القرآن، ها قورئان خوێندنەوە بەڵام لا یجاوز تراقیهم یان تراقیهم، لە گرویان لە قورگیان ناچێتە خوارەوە. بۆ؟ چونکە جەمالی ژوورەوەیان تێک چوو بوو، مەکینەی ناویان خاپور بوو. بۆیە بۆ ئەوەی هەردوو دیوەکەمان دەبێت جوان بێت، هەردوو دیوەکەمان دەبێ ئەوە بێ کە خوای گەورە لێمان داواکات. جامعا للترغیب والترهیب، فەرمووی بە دوو شێوە بە دوو ئوسلوب ئەم کتێبەم نووسیوە، هەم تەرغیب و هەم چیش تەرهیب. تەرغیب یعنی چی؟ هاندان. تەرهیب واتە ترساندن، واتە هەم بابەتی هەڕەشەکان لەسەر ئەو کەسانی کەوا ئەحکامەکانی خوا تەطبیق ناکەن، ئادابەکان تەطبیق ناکەن، ئوسلوبی هەڕەشە و ئوسلوبی چیش هاندان، ئەوانی کەوا ئەجر و پاداشتی لەسەرە، ئەوانەشم باس کردووە لەم کتێبە. وسائر أنواع آداب السالكين، و زۆرێک لە ئادابەکان لەخۆ دەگرن، من چی؟ من أحاديث الزهد ورياضات النفوس. أحاديث الزهد، وتمان زهد یعنی چی؟ دنیا نەویستی. ئەو فەرمودانی کە هاتووە سەبارەت بە زوهد و دنیا نەویستی هەموویم باس کردووە. وریاضات النفوس، ئەم وشەیە ریاضات النفوس مصطلحێکی ئەهلی تەسەوفە، چونکە بیئەی ئەو سەردەمە ئەم زاراوەیان زۆر بەکار هاوردووە، ئیمامی نەوەویش بەکاری هاوردووە. ئێستا مصطلحی ترش دێ وەکو مصطلحی العارف بالله، العارفین. بەڵام ڕیاضات النفوس مەبەستی چییە؟ ئێمە ڕیاضەمان لە چی بیستووە؟ لە تۆپی پێوە نییە، بەڵام نەفس و دڵ پێویستی بە ڕیاضەیە. ڕیاضەی نفوس چییە؟ ئەعمال القلوبە. ئەعمال القلوب واتە ئەعمالی قەلبی، ئەو مەبەستی ڕیاضات النفوسە، واتە ئەو عیبادەتانی کەوا بایەخ بەچیە دەن؟ کردەوەکانی دڵ نەک لاشە. بەڵێ کردەوەی لاشەش زەرورە، بەڵام کامیان پێشترە؟ دەبێت دڵمان چاکەین، چونکە ئەلا وئین فی الجسد مضغە، پارچە گۆشتێک هەیە لە دڵە، ئەگەر چاکی نەکەین ئیذا فسد فسد الجسد كله، ئەگەر دڵت خراپ بوو هەموو جەستە و لاشە خراپە بێ، ئیعازە دات. چونکە دڵ وەکو مەلیک وایە، پادشا وایە، وەکو مەسئولێک وایە، دەسەڵاتدارێک وایە، ئەمرەکە فەرمانەکات. ئەمانەش دەستەکان و قاچەکانمان چییە؟ جوندیە. کاتێک ئەمر هات لەسەرەوە جوندەکان شەبێ تەطبیقی کەن. ئاخر بۆ ناو ئاگر بۆم بی، ئەمرە لە قائیدەوە بێ بڕۆیت، ئەسووتەی ئەبڕێی ئەکوژرەی نییە. فەرمووی وریاضات النفوس وتهذیب الأخلاق، ئەخلاقی شیاو و جوان، وطهارات القلوب، دڵەکانمان چۆن پاکەینەوە، وعلاجها، ئەوجا چارەسەری چیش؟ أمراض القلوب. هەموو ئەمانە لەم کتێبە هاتووە. وصيانة الجوارح وإزالة اعوجاجها، ئەوجا چۆن صیانەی دڵ و دەروونمان بکەین و صیانەی جەوارحشمان بکەین، ئەندامەکانی لاشەمان چۆن پاکی کەینەوە، ئەندامەکان لە چی؟ ئیعویجاجها، واتە کە لای داوە تووشی گێڕی بووە. ئیعویجاج لە چی؟ واتە لە گێڕی. بۆ ئەبێ ڕاستی کەیتەوە بەم فەرمودانە. لە کۆ لات داوە، ڕێڕەوەکەت گۆڕیە لە صراط المستقیم، وەرە چاکی کەرەوە. وغير ذلك من مقاصد الصالحين والعارفين. جگە لەوانەش لە ڕێگای پیاوچاکان و عارفینش. وشەی عارفین ابن تەیمیە ڕەحمەتی خوای گەورەی لێ بێ بەکاری هێناوە و ابن القیمش بەکاری هێناوە. علەمای ئەهلی سوننە مصطلحی عارفینیان بەکار هێناوە، بەڵام ئێستا ئەم زاراوە زۆر ئەهلی تەسەوف بەکاری دێنێ. باشتر وایە وەکو صالح ئال شێخ و جگە لەوش شێخ بن عوثەیمین ڕەحمەتی خوای گەورە لێ بێ دەفەرمێ باشتر وایە ئێستا ئەو مصطلحە بەکار نێنن، چونکە بۆتە سیمەیەک و عەلامەیەک ئەوان بەکاری دێنن. دەفەرمێ وألتزم فيه، ئەوجا پابەند ئەبم بەچی؟ أن لا أذكر إلا حديثا صحيحا من الواضحات، هیچ فەرموودەیەک باس نەکەم ئیلا واضح بوو صحیح بێت. بەڵام هەندێ فەرموودەی تایە ئەم کتێبە لاوازە، هەندێ فەرموودەی تایە چییە؟ لاوازە. بەڵام هەموو فەرموودەکان کە لاوازن خۆشبەختانە ئیجماع و یەکدەنگی زانایانی لەسەر نییە کە چین حەدیسەکە ضعیفە مختلف فیه. یعنی بۆ نمونە هەندێ حەدیسی هاوردەتەوە فەرموویەتی وسكت عنه أبو داود، دائما کەوتی وسكت عنه أبو داود یعنی چی؟ یعنی ئەبو داود بێدەنگ بوو لێی، نەوتێتی صحیحە نەوتێتی ضعیفە. بەڵام دوایی علەما دێن ئەپشکنن محەدثین سێرەکەن بۆ نمونە ئەم حەدیسە ڕاویەکەی کەسێکی تایە متهەمە، دەڵێن ئەم حەدیسە ضعیفە. هەموو ئیشارەتی بۆ کەین لە شوێنی خۆیان کام حەدیسە لاوازە و ضعیفە بۆ ئەوەی ئاگادار بن إن شاء الله. مضافا إلى كتب الصحيحة المشهورات، دەفەرمێ دەگەڵ ئەوەی حەدیثی صحیح باسەکەین ئەوجا کۆمەڵێ ئەحادیثی مەشهور و صحیح دەچی لە کتێبە مەشهورە صحیحەکان دەرمان کردە. مەبەستی چییە؟ واتە بوخاری، مسلم، ئەبو داود، ابن ماجە، نەسائی، ترمذی، ئەم شەشەی مەبەستە. ئەم شەشەی مەبەستە بوخاری، مسلم، ابن ماجە، ئەبو داود، نەسائی، ترمذی. فەرمووی مضافا إلى كتب الصحيحة المشهورات، كتب الصحيحة ئەو شەشە ئەگرێتەوە. وأصدر الأبواب من القرآن، وأصدر الأبواب من القرآن العزيز بآيات كريمات، وأوشح ما يحتاج إلى ضبط. دەفەرمێ ئەم کتێبەم چۆن تەلیف کردووە؟ طبعا ئەم کتێبە هاوشێوەی کتێبی بوخاری تەلیف کراوە. بوخاری چۆن بوخاری ئەم کتێبەی صحیح بوخاری نووسیەوە؟ على ترتیب الأبواب، بابی داناوە. بۆ نمونە بابێکی داناوە باب الإيمان، ئەوجا لە بابی ئیمان ئاەت دێنێتەوە سەبارەت بە ئیمان، یان باب بدء الوحي كتاب الوحي، ئەوجا دوای ئاەت سەبارەت بە وەحی دێنێتەوە فەرموودە سەبارەت بە وەحی، ئەوجا چ لە ناوەڕۆکی بابەتەکە. ئیمامی نەوەوی هاوشێوەی بوخاری کتێبەکەی نووسیەتەوە، یعنی لە هەمان منهەجی بوخاری کتێبی چی نووسیەوە؟ رياض الصالحين. فەرمووی وأصدر الأبواب من القرآن العزيز. بۆ نمونە یەکەم باب باب الإخلاص وإحضار النية في جميع الأعمال والأقوال والأحوال البارزة والخفية. أما بابكيتي یەکەم باب لرياض الصالحين. دوای ئاەتی چی هاورەتەوە؟ وما أمروا إلا ليعبدوا الله مخلصين له الدين. کۆمەڵی ئاەتی هاورەت، ئەوجا حەدیثی هاورەتەوە إنما الأعمال بالنيات، وهكذا کۆمەڵی حەدیثی تری هاوردەتەوە. دەفەرمێ بەو شێوەیە تەرتیبم کردووە. ئەوجا هەر شتێک پێویستی بە ضبط بوو بێت، إلى ضبط أو شرح معنى خفي بنفائس من التنبيهات، يعني ئەگەر کەلیماتی غەریبی تیا بوو باسێکم ئیشارەتی بۆکەم. وضبط الحركات، ئەوجا هەندێ فەرموودە پێویستەکە چی بکە؟ حرەکاتی لەسەردا بنە، ئەمە ضەمێ، ئەو فەتحێ، ئەو کەسرێ، ئەو سکوونە، چونکە هەندێ جار کەلیمەی وا هەیە لێکەچن بەڵام یەک ضەمە یەک معناکەیە گۆڕێ، یەک فەتحێ معناکەیە گۆڕێ، بۆیە ضبطی حرەکات گرنگە بەڕاستی. ئەو شەرحی معنى خەفی، شتێکەیە نادیارە ناڕوونە ڕوونێکاتەوە، بنفائس من التنبيهات بنرخ. وإذا قلت أو لا إيوني أو بينسن. ئەمەش لەگەڵێتی. وإذا قلت في آخر حديث وإذا قلت في آخر حديث متفق عليه فمعناه رواه البخاري ومسلم. فإذا قلت في آخر حديث متفق عليه فمعناه ماذا؟ رواه البخاري ومسلم. جاش ئێستا لێرە پرسیارێکەکەین بیستوتانە رواه الشيخان باشە بیستوتانە رواه البخاري ومسلم و بیستوتانە متفق عليه فەرقی هەیە؟ ها؟ فەرقی نییە. کێ لێ فەرقی هەیە کێ لێ فەرقی نییە؟ فەرقی هەیە. نا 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 هەر بخاری مسلمە ڕەوا و شەیخان. بەڵام ئەمە گرنگە لە ئینشاڵا لە دەرسی مستەڵە حەدیث لە کۆرسی دۆما وەرێگرن کە حەدیثێکتان بینی فەرمووی متفق عليه بینوسن لای خۆتان ئەمە گرنگە. المخرج يعني راوي الحديث مخرج سدين شرح يقين راوي الحديث مع المتن واحدة. راوي الحديث مع المتن واحدة. ئەمە پێوترێ چی؟ متفق عليه. نمونە دێنینەوە بۆی بالمثال تتضح المقال. نمونە دێنینەوە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم فەرمێ العين حق. العين حق. چاو نەفەس چییە؟ حەقە. باش کێ ڕاوی ئەم حەدیسەیە؟ ئەبو هورەیڕە. ڕاوی حەدیسەکە کێیە؟ ئەبو هورەیڕەیە. کێ ڕیوایەتی کردووە؟ متفق عليه بخاري مسلم. إذن متفق عليه يعني لە بخاري مسلم لەفظەکەیان یەکە و لە مەخرەجی ڕاویەکەش کێیە؟ ئەبو هورەیرەیە یەکە. بۆیە پێ وترێ چی؟ متفق عليه. ئەمما کە وتی رواه الشيخان یان رواه البخاري ومسلم مەتنەکە یەکە بەڵام چی جیاوازە؟ صحابیەکە جیاوازە. صحابیەکە جیاوازە. بۆ نمونە پێغەمبەری خوا صلی الله علیه و سلم فەرمێ كل معروف صدقة. كل معروف صدقة. إمام مسلم لە طریقی کێوە هاوردێتی؟ حەدیثی جابر. جابر ڕیوایەتی کردا. بخاری لە کێوە هاوردێتی؟ من حەدیثی حذیفە. بەڵام ئەم لە حذیفە وەریگرت بخاری، مسلم لە کێ وەریگرت؟ جابری کوڕی عەبدوڵڵا. حەدیثەکە مەتنەکە چییە هەردووکی؟ یەکە. كل معروف صدقة. کەواتە دەڵێن چی؟ رواه البخاري ومسلم یان رواه الشيخان. چونکە کەوتیان متفق عليه اتفاق لەسەر ڕاوی حەدیسەکە سەرەوە مەخرەجەکەی لەگەڵ مەتنەکەیە یەکە. ئەها جاری وایە ئەڵێ واللفظ له رواه البخاري ومسلم واللفظ له. لەفظەکەی کێیە؟ بۆ نمونە هین بخاریە. ئێستا تێگەشتن؟ کێ تێنەگەشت؟ تێگەشتن الحمدلله. ئێستا پرسیارێکەکەین. صحیحی بخاری ناوی چییە کتێبەکە؟ ها؟ نا ئەوە شەرحی بخاریە فتح الباری. صحیحی بخاری وەنیە؟ نەخێر. صحیحی بخاری کورتکراوەی عنوانێکە. بنووسن لای خۆتان ئەمانە بزانن برام ئێوە طالب العلمن. الجامع المسند. الجامع المسند الصحيح. الجامع المسند الصحيح المختصر من أمور رسول الله وسننه وأيامه. الجامع المسند الصحيح المختصر من أمور رسول الله وسننه وأيامه. ئەمە هەمووی عینوانی صحیحی بوخاریە. عینوانی صحیح بوخاریە، بەڵام زانایان کورتکراوەی ئەم عینوانەیان وتیان چی؟ صحیح بوخاری وسننه وأيامه. تازە لە مختصری الصحيح المسند الجامع المسند الصحيح المختصر من أمور رسول الله صلى الله عليه وسلم وسننه وأيامه وسننه وأيامه. طبعا بوخاری ڕەحمەتی خوای گەورەی لێ بێت چۆن ئەم کتێبەی نووسیەوە؟ طەڵەبەی ئیسحاق بن ڕاهەوەی بوو. ڕۆژێک لە دەرسەکەیە مامۆستاکەی شەیخەکەی کە ئیسحاق بن ڕاهەوەیە وتی ئەگەر یەکێک هەڵبستێت حەدیسەکانی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بەس صحیحەکان کۆ بکاتەوە، چونکە جاران ڕەحلەیان ئەکرد، ئەچوون لەم شار بەو شار، لەم دێ بەو دێ، لەم وڵات بەو وڵات، لەم قاڕە بۆ ئەو قاڕە، بۆ ئەوی فەرموودە کۆکەنەوە. صحیح و ضعیف و مەوضوع هەموویان کۆ کردەوە. فەرمووی ئەگەر یەکێک هەڵبستێ بەو کارە بەس فەرموودە صحیحەکانی پێغەمبەری خوا صلی الله علیه و سلم جیا بکاتەوە بیکات بە کتێبێ. بوخاریە فەرمێ فوقع فی نفسی شیء، یەکسەر وتم خوای گەورە یارمەتیم بێ ئینشاءاللە من ئەو کتابە نووسمەوە. بوخاری ڕەحمەتی خوای گەورە لێ بێ ئەو هەموو فەرموودەی نووسیەوە بۆ فەرموودەیەک ئللا دەستنوێژی هەڵگردووە، دوو ڕکات سەڵاتی ئیستیخارەی کردو ئەوجا فەرموودەکەی نووسێتەوە بۆ هەموو فەرموودەیەک. بوخاری ڕەحمەتی خوای گەورە لێ بێ کە بە مناڵیش لەدایک بوو لە ساڵی 256 وەفاتی کرد بوخاری، موسلمش کە تەڵەبەی بوخاریە لە ساڵی 261 وەفاتی کرد ڕەحمەتی خوایان لێ بێت. کە بە مناڵی لەدایک بوو نابینا بوو، چۆر بوو. بوخاری محەممەد بن ئیسماعیل البخاری هەتاکو شەوێکی دایکی زۆر دوعای کرد، زۆر دوعای کرد کە خوای گەورە مناڵەکەی شیفا بات. خەوی لێکەوت، کە خەوی لێکەوت لە خەویا وتیان هەستە دایکی بوخاری کوڕەکەت خوای گەورە چاوی بۆ گەڕاندەوە. ئەڵێ کە هەستام سەیرەکەم بوخاری خوای گەورە شیفایدا. هەر بە مناڵی خوای گەورە ویستی یەکێ وەک بوخاری ئامادە بکا بۆ ئەوەی ئەو فەرموودانەی پێغەمبەری خوا صلی الله علیه و سلم بنووسێتەوە. بۆیە ڕاستترین کتێب لە دوای قورئان چی کتێبێکە؟ بوخاری ڕەحمەتی خوای گەورەی لێ بێت. ئەوجا دوای موسلم دێت، ئەوجا دوای موسلم دێت. دەفەرمێ وأرجو إن تم هذا الكتاب أن يكون سائقا للمعتني به إلى خيرات. دەفەرمێ وڕەجام وایە ئەم کتێبە ڕێنیشاندەر بێ، سایقێک بێت، هەر کەسێک گرنگی پێ بدا بەرەو خێرێکی زۆر بیبات. حاجزا له عن أنواع القبائح والمهلكات، وببێتە ڕێگر لێی، ببێتە ڕێگر و لەوەی کەوا لە مەهالیک و لە چی؟ لە شتی خراپە لە ناوبەرەکان بتپارێزێ. وأنا سائل، طبعا کۆتایەکەی زۆر حەزینە، دەفەرمێ وأنا سائل أخا انتفع بشيء منه أن يدعو لي ولوالدي ومشايخي وسائر أحبابنا والمسلمين أجمعين. دەفەرمێ یەک داوایەکم هەیە، بوخاریە فەرمێ، ئیمامی نەوەوی ببورن، دەفەرمێ داوایەکم هەیە هەر کەسێ ئەم کتێبەی خوێندەوە سوودی لێ بینی، ئینشاءڵڵا سوودشی لێ بینی وەکو تەڵەبەی علم، دەفەرمێ با دوعای خێرم بۆ بکات، دوعای خێر بۆ خۆم بکات و بۆ دایک و باوکم بیکات و بۆ مەشایخ و عولەما و مامۆستاکانمان بیکات و بۆ خۆشەویستانمان و بۆ تێکڕای موسڵمانان. ئێمەش لێرەوە دوعای خێری بۆکەین، خوای گەورە جەزای خێری بداتەوە، خوای گەورە قەبرەکەی بۆ ڕووناکاتەوە، خوای گەورە هەم خۆی و هەم دایک و باوکی و هەم مامۆستاکان و مەشایخ و عولەماکانی و هەم خۆشەویستانی و هەم تێکڕای موسڵمانان. وعلى الله الكريم اعتمادي وإليه تفويضي واستنادي. دەفەرمێ اعتمادم لەسەر خوایە و تەوەکولم لەسەر خوایە، وحسبي الله ونعم الوكيل، و باشترین پشت و پەنام خوای پەروەردگارمە، ولا حول ولا قوة إلا بالله العزيز الحكيم، وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.